بەتەواوی مانگێک پێشهاتنی وەزی بەهر گوڵێک موژدانەیە هێنێ لێرە لە کوردستان پێی دەڵێن گوڵی نێرگس نازانم هەمیشە کورد و گوڵی نێرگس دوانی لێک نەبوون ئەم هۆکارە بۆچی ئەگەڕێتەوە تا ئێستا لای من ڕوون نییە بەڵام هەمیشە گوڵی نێرگس وەک ئەوەی تەنها لە کوردستان بڕوێ گوڵێکی تایبەتمەندە بە کوردستانەوە نێرگس لە هەموو ناوچەیەکیش ناڕوێ بەڵکو لە هەندێ ناوچەی هەرێمی کوردستان لە ناوەڕاستی وەرزی زستانەوە کە بەرەو بەهار هەنگاو دەنێن ئەم گوڵە شینە بێ و وەکو وتم مژدەی بەهار ئەگەیەنێ بە هاوڵاتیانی کوردستان ئەو شوێنانەش شوێنێکی زۆنگاون هەمیشە ئاویان لێ وەساوەتەوە و نێرگسیان لێ ڕوێ نێرگس دیمەنێکی جوانی هەیە لە دوو ڕەنگی سەرەکی پێک هاتووە ئەویش سپی و زەرد ڕێک وەک ناوەڕاستی یاڵای کوردستان ئەگەر ئەمە هۆکارێکی دیکە بێ نازانم خۆشەویستان پێکەوە لەگەڵ بیلال و نەهرە و محەممەد گەشتێک بۆ ناوچەیەکی نێرگسەکەین کە ئەم سێلاوە هەمیشە بەیانی زوو لە ماڵەوە دێنە دەرەوە بەرەو ناوچە تایبەتمەندەکان بە نێرگس دەڕۆن و کۆمەڵێکی لێ کۆکەنەوە و دوایی دێن پێشکەش بە هاوڵاتیانی هەرێمی کوردستان یەکەن بەرامبەر بە نرخێکی کەن باشن ئەوە خەریکی چین نێرگس لە کێوە هاتی بەچی هاتن بۆ ئێرە سیارە ئەم ناوە هەمووی نێرگسەوە نیە ئەم خەڵکە هەمووی نێرگس ئەکە بۆ خۆی یا بۆ فرۆشتن زۆر باشە ئێوە بۆ چەکانە ئێستا ئەچیتەوە چەپیەکەی چەپکی چەنە بێ ئەتوانی پیشانە بدەی چەپکێک چەنە نێرگس ئادەیتوانێتۆ ئەوم بۆ کەتای ئەمە وەک لێ ڕێبین هەر دەقسە بدەین ئەژمەری یا هەر ئاوا بە بڕەوەی بە بڕۆنیە بە چەند ڕۆژە گەشێتەوە ئەوە یان لەناو ئەوا مێنێت زۆر باش چەپکیە دەن بە چەند ئەی نابێ لەوێڵەن نەبووە ئەی باشە خەڵک لێتان نەکڕێ ڕۆژی بای چە نەفرۆشی ڕۆژی بای پ مەکتەبی شەکەن وەنیە بەس نەکەن مەکتەبەکەتان واز لێبێن باشە دوای گەیشتنمان بە دەوروبەری گوندی بێڕشکە و ئەو ناوچەی بە تایبەت نێرگسەکەی لێە بینیمانەوە تەنها ئێمە و محەممەد و بیلال و نەهرۆ نین کە بۆ نێرگس هاتوین بەڵکو خەڵکانێکی زۆری لێە ژن و پیا و منداڵ و مێرد منداڵ و کچانیش لێرە بەڵام هەریەکەیان بۆ مەبەستێک محەممەد و نەهرۆ و بیلال لێی دەکەنەوە و دەیکەنە چەپ و پێشکەشی خەڵکانی دەکەن لە شار و شارۆچکە و سەر ڕێگاکان بەرامبەر بە نرخێکی کەم بەڵام ئەوانی تر بە مەبەستی خۆشی دەربڕین و گۆڕینی جەوێک هاتوون لەگەڵ مناڵەکانیان هێندێکی تریان وەکو شتێکی پیرۆز سەیری نێرگسەکەن وەک ئەو ئافرەتە بە تەمەنە بۆی باس کردین دەوترێ کە نێرگس و پیرۆزیەکەی لە هەواڵەکانی پێغەمبەرەوە بۆیان ماوەتەوە باسیەکەم ئەڵێن ئارقی ئەو ئەسحابەکانی پێشوو بۆ ئیتی ئەڵێ جێگای دەزمێژۆ ئا بە نیسبەتەوە موبارکیشە هەر ئێرە نێرگسی لێیە ئەوەوا شوێنێکەشی لێ بەس بە نیسبەت ئێمە ئێرە نزیکتر بوو ئێرە شوێنەکەش یانی بۆ گەشتیان زۆر خۆشتر لەکەوە بۆکەی دەستپێتا لە هەوڵی بەهارەوە زۆر جار دەست پێێتا زۆر جاری زووتر یعنی ئێستا ناوەڕاستی زستان
بله من او راسی زن و دست به کابو دمو بهر بله این تر تاچل شو خوی میده خوی تا سلوات همو شونه لو گلی تیاره بعضا گلی همو شونه تیاره بز همه زور همو شونه بیه دایمه همو شونه ترایی جواستره بله بله آنی همو ترایی هم دایکو باوکا کانیش و نخته کشو لگل منالکانیان روده کنه ایره هم بسر بردنی کاته کی خوش هم دوینش باید گاری دایتی هاتم بید لگل باک مارل بیزیدن یه کس مرکز جبا چکات نگیز آیسی با باک مارل دیم لما دارم تو زکشم دارم مام ساگه لگل نهرو و رکانی پاش کمک ریگه برین بسیارو بپیش هاتی لنوچه ما شلا نرکسی چی زوری لیه دوی ده پازده خلک سیچوار ده سکمن که کرده وایا بله هنده گفتو گول باری جانی روشانه یم گنجانه وایا که دین بو ایرو نرکس که کرده باش ایو روشانه بدر فدين بو اريان همو روجك دين والله همو روجك همو روجك دين همو روجك اين وين يلبسو اكين بس بوتشو كو كيسو جادي فروشي بياني زو هلا سن خوتنا ما داكن شون شونية خلاص بياني زو ساعات حوت الله سي جاري ويا بو نو غينيرو جاري ويا بو هش سعر سعر ازان بس الرجل كاو سن بو سعر اي اجا سعر انا بفي بفي شن تان بيرشي بو قوات قمرانك بزايسي زي كي دواني بس ساعات اي برق كم تنزيان كله رايت هلا من اول ما عندونا ابن براو تورا يا ورا مو عدا ان انت كو بين يان شون شوني والله هو سي خدا يعني ايو ايو مثلا ايو لنا خوت انا شون كان بو يتكو برق والله الين بياني اروين بيو دوا من او تي او دوا فيا كم كان تي بدو كان والله او يا يروج او يو دوا من او كوينو اروين بيتو تبع روج بروج والله كيني لو تد ان شاء الله شلو دواني اللي بيزا قرين كويا كينو كينا على جو ناني نينو ناني اللي راه خوين تدو هاي اخوين باشا نهرو تو شي كيلو ولي وكان بو مثلا شون كان بين ليرا شنكا زمان وشن كو كان هو مثلا لا جار بيشب كان بانزا دار داشا بقين لا من مكتب من الجاينور انت تشبع شكلك بوتي هم تندين بونيس اي شيء شي ترمي بك لا ينو لا او بوي يا معاشي يا مجيد اجني اجني ترى انا شو ما دات انا شي انا جناف لو شي تروج انا دوس يا سعاد وسو جاده وسو تاع سعري بوتي وسو ترى انا فيش فريق جفاني فوت لي جارك يعني بو فوت ابيان تبي هالكريم ماله وشي فيبكي لاي اوه هالكريم ماله وشي فيبكي چنگا يدر معاجمي اوه باري غاني مشا اوه انت نادي تكما نايدا انت ايجنا ما اوه غانم تان هبو فرشو تانو لا لا رايسا پارا غوا نايدا مانا لا پارا دينا اوه باري فيني زور باشا اما محمد تاكي امير تاهم رجل دينو درانا لا ايجنا تابمي چه نه این تاکی یه نه تو پیتو هم؟ نه تا مانگه تر آوه بیس شوی تر آوه منو تو لمن زیان تر گوره ابی؟ نه والا آوه ایتر خلق زوره ایتر وگو پارگه نیه پارگه معاش بو مجو ایتر سیج نمه ایتر خلق ایسا همه خوی دارت اما ایتر همهش کم بو تو تو بیش یه لحاتون چون بو نرگز ایشی تر چیه؟ نه هیچ هر امی او هر رگی ایره تن های با خیشتنی نرچوته یعن اشه بی بنا شارکانش والا اشی ما گرمشتا بیش گلوه ناچن با سلیمانی ناچن با خلاچه نه والا با ناچن
والله كما في مال كسي يا بيبا والله لو خلقي انا يا وش بس ترى خير رجك يا وستن والله هس بما ترسينا كان برا والله شون شون والله سعر ابي سين امبر لو برو حمير راكب وهي لو كاتس بدال زمنا لك سعر لي ده تايسا اخوانا خواسته هیچ تشی و رویا و رایش ما نبینید هیچ تشی هم نبیستو نه والا بس به زور رویا خواتا نره والا زور باشا هاورا کم پرسیاری چی کرو بیتی لیکن تورا نبل لما و همون جاری که دیم بو ایره یک دنیا راویه بن برا والا داری بای علی بخیر نینو نره والا بو الله علی خوب خواتا علی کدو این پیش اون نزنین دیم بایره؟ برا والا نه رو به تو سالن؟ نه ای چر چیه؟ چیه کن؟